دایکە کە خۆتان ناڵێن سژنەکان زەلامیتیە چۆتە لای دایکی خۆی بۆ چووە چی لێ دیوە تا هانی با بڕوە چۆتە لای خوشکی خۆی بۆ چووە چی لێ دیوە تا هانی با بڕوە پرسیار لە خۆ ناکەی بۆ چووە لەبەرەوەی ئاەتانی شکاندووە لەبەرەوەی بە قسەی ئاەتانی نەکردو بە قسەی حەدیثانی نەکردو لەبەرەوە چووە بۆ دانی پیانانەی بڵێ ئێمە لە دین دوورکەوتینەوە بۆیە وامان لێ هات و زەلامی وامان تیا پەروەردە جا لەوە تەماشا بکە خۆتان بەچای خۆتان تا هاوڕە گەزبازیەکە نابین لەسەر جادەکان کاکە بۆ ئەمانە هاو لەبەرەوەی واز هێنرا لەم ئاەتانە ئەمانە هەمووی بە کۆنەپەرستی و توندڕەوی و ئەو بابەتانە ناوبرا بعد ئەو شتە قورسانە ناوبرا کە ئینسان ئەگەر بێنێ بە دەمیا یعنی ئاەتێکی ئەڵڵا بە توندڕەوی وەسفکەی حوکمە چییە لە شەرع دژاتی کردنی ئاەت و ناشرین کردنی لە پێش شاری خەڵک حکمە چییە کە بەیەکی ئەوترا کاکە نەزاری حرامەکە دین بەتونی مەگە دین بەتونی باش تۆ بۆ نەزەرەکە بەتونی کردو ێستا تۆ نەزەرەکایکی چی واو لێ کابیکەی ئەوە ئارەزی خۆ وایە وایان نا ئەی نەکردنەکەی چێ داوا لێکانێکی الله جل جلاله یعنی تۆ هەوا ئارەزی خۆتە تونتر گرتووە لە فەرمانی الله جل جلاله چ دیندارێکی دەبڕۆ خۆشی لە بنوتەوە مسڵمانترە زانێ ئەین شتەوە ئافرەتی کە پێڕێ حیجاب بکە حیجابەکە و جوان کە پانتۆڵ لە پێ مەکە ئەوە مەکە بابا ئەمانە توندڕەوە ئەمانە توندڕەوە واتە واتە يدنين عليهن من جلابيبهن يعني اصلا جلباب جليك لا توقي سوتا نوكي بيو بدا مشايش لا تخوارو هيك ديارني باش علي ابن عباس تفسير اللي هاتو على بس شاو ديار به هاتوش اللي وياله يك شاويش ديار به بس انا قلت شاو تو شلون حلال يكي همو جاني خوي كاتناجلو بركي تسكو ارضك ابو خلق بزونه برويك يا بسريا شلون أما حلالك شلون ربا مادي دوائج نتيجة كيدا بدا سولي نارازي كتوش بيالي كنصي آيات أو أما صحابة وتطبيق كردوا كاك الدين كان تطبيقية ويمنو تويكين يا ولي الصحابة كتويد أو الصحابة في بردو تبهشت الله جل جلاله خوي شاهدية دا رضي الله عنهم ورضوه طب الله ليان رازي رازي شي كردونا واجروا بعداش بيدانو لا بهشتا باشا أو تطبيقات أوي كاتبات بهجي أو تطبيقات أوي كان برخلق يطلع بي صحابة بي اگر راسكي لقل دينك تاو ديني حق بي وبهشت بي بتطبيق يو بي بتطبيق يو ابو تطبيق شو ابو ويم حجابه به هي جوانيه قدرنا خا بانطول لبيكا وصف جسمك ما جوانيه يدري خسو جليكي تنقل بركه في سكي ديار الجيرو اما جوانيه يدري خسو يعني واوني ليرو بو ايرا او ليرو بو خوارو